حي على الصلاة. الله أكبر، الله أكبر. حي على الصلاة. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برانی بەڕێز و ئازیزان و خۆشەویستان و بینەران و بیسەران لە هەر شوێنێک هەن، لە خوشکان و لە برایان، خۆشحاڵم لە خزمەتتانە لە نووری دیدەما بۆ جارێکی تر شاد دەبین بۆ ئەوەی کە بڵێین نوێژ تەنها عیلاقەیەکی ڕۆحی بینی عەبد و ئەڵڵاکەی نییە، خالقەکەی نییە. نوێژ تەنها لە سنووری ئینسانە ناوەستێ. نوێژ تەنها بریتی نییە لایەنێکی ڕۆحی ئینسان و پەیوەندی بە پەروەردە و پێگەیاندنی ئینسانەوە نەبێ، بەڵکو ئەمانەوێ لەم حەڵقەیا بڵێین نوێژ قوتابخانەیە، بەڵکو قوتابخانەیەکی گەورەیە. خوای گەورە فێرمانەکا کە خۆمان و منداڵەکانمان لەم قوتابخانەیە بخوێنین بە ئیجباری، بۆ ئەوەی کە بتوانین فێری کۆمەڵە وانە بین. وانەکانی نوێژ تەنها یەک وانە نین، وانەکانی نوێژ زۆرن، ئامادەکاریەکانی نوێژ زۆرن. لە نیەتەوە دەست پێ ئەکات و بە پاک و خاوێنی و بە دەست نوێژەوە دەست پێ ئەکات و هەتاوەکو سەلامدانەوە و زیکرەکان. نوێژ فێرمان ئەکات کە ئێمە تەنها بۆ ئەوە نەخوێنین شەهادەیە وەرگرین و دوایی تەعین بین پێی و دواتر ناو و ناتۆرە و دکتۆرایەک و ماستێرێکمان دوا بکەوێ. نوێژ بەڵکو فێرمانەکات کە کۆمەڵێ ماددە هەیە کە مەفروزە فەرز و سوننەتەکان لێک جیاکەینەوە، بەیانی و ئێوارە جیاکەینەوە، نوێژەکانمان فێرمانەکەن کە تەنها لە سەعات هەشتەوە بۆ 12 قوتابخانەی ئەمە دەست پێ ناکا، بەڵکو لە نوێژی بەیانیەوە دەست پێ ئەکا هەتاوەکو نوێژی عیشا ئەخایەنێ. نوێژەکانمان فێرمانەکا ئێمە تەنها یەک ماددەمان نییە، مادەیەکی جوغرافیا و تەئریخ و بایۆلۆجی و کیمیا و فیزیامان نییە لەگەڵ لوقەکانا، بەڵکو وانەکانی نوێژ زۆرن و مەعناکانی نوێژیش زۆرن و بابەتەکانی نوێژیش زۆرن، فەرز و سوننەتەکانی نوێژ زۆرن، مەفروزە لە هەموو وانەکان و لە هەموو ماددەکان بەهرەمەند بین. وانەکانی نوێژ فێرمانەکەن کە تەنها ئەم مادەیە بۆ لەبەرکردن و بۆ ئیمتیحان و بۆ quiz نییە، تەنها بۆ هێنانی شەهادە نییە، بەڵکو ئەبێت نوێژەکانمان لە ناخەوە بمانگۆڕێ. مادەکانی نوێژ پێمان ئەڵێن ئەگەر ئەتەوێ لە قوتابخانەیەکی نموزەجی و سەرکەوتووە وەرگیرێیت و ناوت تۆمار بێ و فێری لوغە عالەمیەکان بیت و بتوانیت ئینسانێکی سەرکەوتوو بیت، ئەوە حی علی الفلاح، وەرە بۆ سەرکەوتن، وەرە بۆ خولی سەرکەوتن، وەرە بۆ پێگەیاندن، وەرە بۆ ئەوەی کە مستەقبەلی خۆت و منداڵەکەت تەئمین کەیت. چۆنیش ئەمە ئەبێ؟ بە حی علی الصلاە. فەرموو وەرە بۆ نوێژەکەت، فەرموو دەست پێ بکە و ناوی خۆت لە قوتابخانەی نوێژا تۆمار کە. هەر کاتێ ئینسان فێری ئەمە بوو، فێری ئەوە بێت لە یەکەم هەنگاوی نوێژە فێری قیمەتی مەکتەبە بێ کە پێی ئەڵێن زەنگ سەعات هەشت لێ ئەدا. قوتابخانەی نوێژ پێت ئەڵێ کە بانگی دا نوێژ دەست پێ ئەکا، کەس ناناسی و دێی بەدەم نوێژەکەتەوە. فێری قیمەتی یەک خولەکتەکە، یەک دەقیقەتەکە. ئەگەر تەئخیر بی لە وانەکەت، فریای ڕکاتی یەکەم لەوانەیە نەکەوی، فریای قامەت نەکەوی، فریای تەکبیری ئیحرام نەکەویت، زۆرت لە دەست ئەچێ. ئەوە ئەگەر فریای نوێژەکەت نەکەوی، 27 قات نوێژت لە دەست ئەچێ. نوێژ فێرمان ئەکات کە متەوازع بین، کە لە سەفەکانا وەستاین وەکو ئەوەی کە نەشیدێکی وەتەنی هەموومان پێکەوە بڵێینەوە. فێرمان ئەکات کە هیچ کەسێ لە کەسێکی تر زیاتر نییە، هەموومان بەندەی خوای گەورەن و. هەمووشمان ئەمرمان پێکراوە بەو تەوازوعە، بەو زیللەتە، بەو عبودیەتە. نوێژ فێرمان ئەکات کە ئینسانێکی بەهرەمەند بین و جیاوازی لە بەینی دڵەکانمانا نەهێڵین، قاچمان جووت کەین و شانمان جووت کەین و پێکەوە و بوەستین و گەڕەک ئاوەدان کەینەوە لە مزگەوتا و دواتریش لە جومعەیا شار ئاوەدان کەینەوە. هەموو کاتێک بتوانین دەستە و نەزەر بوەستین بەرامبەر بە خوای گەورە، بەڵام دەست لە دەست و قوت لە خوا بوەستین بۆ چارەسەری کێشەکانمان. نوێژ فێرمان ئەکات کە لە هەموو وانەیەکا چی بڵێین، لە هەموو حەرەکەیەکا چی بڵێین، نیەتمان چی بێ، بەرەو ڕووی کوێ بوەستین، شەرتەکان چین و چی ئەڵێین و چەند کاتەکەین، چۆن زەبتی کاتەکەمان ئەکەین و چۆن فەرزەکان و سوننەتەکانمان لێک جیا ئەکەینەوە. نوێژەکانمان، وانەکانمان، مامۆستاکانی نوێژ فێرمان ئەکەن کە چۆن مەدرەسەیەکی ڕۆحی ئەبێت تەدریبمان پێ بکا لەسەر سەبر، لەسەر تەرکیز، لەسەر گوێگرتن، لەسەر تەوازوع، لەسەر قبوڵکردنی یەکتری، لەسەر بڕیاردان. یەکێ لە وانەکانی نوێژ سوجدەیە. سوجدە فێری سەرنەوی کردنتەکا بەڵام بەرامبەر بە کێ؟ بەرامبەر تەنها بە خوای گەورە. بەڵێ نوێژ فێرمانەکا بڵێین ئەوی ساتێ لەبەر پێیە سەری تەسلیمی دانابێ ئەبەد مالیک ڕقابی گەردنی تەسلیمی شاهانە. فێرمانەکات هەر کاتێ ئێمە گردنی خۆمان تەسلیمی پەروەردگار کرد وەکو ئەوەی کە زەمان و گرنتی ئەم گردنەمان پێدرابێ ئەگەر لە نوێژی بەیانیا بین زەمانین هەتاوەکو شەو ئەگەر لە نوێژی عیشایا بە جەماعەت بیکەین زەمانین هەتاوەکو بەیانی واتە زەمانەکانمان ڕۆژانە و دوانزە سەعاتی بۆ تازە ئەکرێتەوە چەند گەورەییە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرمێ، مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین، ئەمر کەن بە مناڵەکانتان لە حەوت ساڵیا کە نوێژ بکەن، واضربوهم علیها لعشر، لە دە ساڵیشا لێیان بەن. سبحان اللە تازە بە تازەیی. قوتابخانەی تازە و تەربیەی تازە بۆ وەزارەتی تازە و ئەوروپا و یابان و ئەمریکا گەیشتوونەتە ئەو قەناعەتە کە چۆن پێغەمبەری خوا صلی سلم لە 63 ساڵیە وەفاتەکات و بۆ ئەوەی کە فێرمان کا ئینسان هەتاوەکو 63 ساڵی لە چڵەپۆپەی عەتایایە دوای 63 ساڵی بەرەو داخوران و بەرەو هەڵدێرەچێ بەرەو پوکانەوەی مێشکێ چێ بۆیە پێغەمبەری خوا صلی سلم ناکرێ لە دوای 63 وە عومر کا بۆیە ئەبینی ئەمڕۆ تەمەنی تەقاعودی لە ئەوروپا و لێرەش بۆ بە 63 ساڵی. ئەی فێرمانەکە لە کەیا بچینە ئەم قوتابخانەیە و هەتا 63 ساڵی خزمەت کەین و عەتامان هەبێ و دکتۆرا و پرۆفیسۆر و ماستێری لێ وەرگرین لە حەوت ساڵیا. زەحمەت نەبێ مامۆستا لە تورکیا و لە بەریتانیا لە پێنج ساڵیەوە دەست پێ ئەکا هەڵەیە لە ئەوروپا لە شەش ساڵیەوە دەست پێ ئەکا لەوانەیە هەڵە بێ ئێستا دەرکەوتووە سوید و فنلەندا باشترین نیزامی تەعلیمیان هەیە کە مناڵ لە حەوت ساڵیە وەرەگرن ساڵی یەکەم پێی ئەڵێن ساڵی سفر بۆ ئەوەی کە فێرمان کا سبحان اللە منداڵەکانمان زیاتر تامەزرۆی خوێندن کا بۆ ئەوەی کە چێژ و تام لە حەوت ساڵی یەکەمی یاری خۆیان وەرگرن لە ڕۆزی خۆیان وەرگرن بەبێ ئەوەی سترێسیان لەسەر بێ دوای ئەوەی کە ئەم ساڵانە تەواوە بێت ئینجا شتێک هەیە پێوترێ compulsory education خوێندنی ئیجباری لە دە ساڵییا خوێندنی ئیجباری لە ئوستورالیا، لە هندستان، لە بەریتانا، لە ئێرلەندا دەست پێ ئەکا. بۆی کە فێرمان کا واضربوهم علیها لعشر. لە دە ساڵیا لە مناڵەکانتان بەن ئەگەر نوێژیان نەکرد. واتە ئیجباری ئەبێ نوێژەکە بەسەر سەرێوە. ئەوە نییە چاوپۆشی لێ بکەیت. وەکو چۆن حەڕیسی بیخەیتە سەر قوتابخانەیەکی نموزەجی و بەقوەت، ئەبێ حەریستر بی لەوەی کە بیخەیتە ناو قوتابخانەی نوێژەوە. بۆ ئەوەی کە فێری زۆر شتی کا، بۆ ئەوەی کە گەورەی کا، بۆ ئەوەی کە لە ناو ئێمەیا کەسێک بە نەخوێنەواری نەمێنێتەوە، بۆ ئەوەی کە ئوممەتی ئیقرا هەمووی خوێنەوار بێ، هەمووی زانا بێ، هەمووی عالم بێ، بزانێت خوێنەواری و سەقافەت و ژیار یەعنی چی و چۆن بنیاتی خۆی و بنیاتی ئوممەتێک ئەنێ. بەڵێ خۆشەویستەکانم کەواتە مەدرەسەی نوێژ مەدرەسەیەکی گەورەیە. بۆ ئەوەی کە بتوانین شەهادەی لێ وەرگرین، بۆ ئەوەی کە بتوانین کێبڕکێ بکەین، بۆ ئەوەی کە بتوانین سەرکەوتوو بین، ئەبێ هەموومان ناوی خۆمان، ناوی مناڵەکانمان، ناوی خێزانەکانمان لەم مەدرەسەیە تۆمار کەین بۆ ئەوەی کە تەمەن بەسەرمانا هەڵنەبوێرێ، وامر اهلک بالصلاة واصطبر علیها. مناڵەکانت و خێزانەکانت ئەمر پێ بکە بۆی کە نوێژ بکەن. بەڵێ بیانخەنە ناو قوتابخانەیەکی گەورەوە بۆ ئەوەی کە لەو سەرەوە بە سەقافەتێک و بە شەهادەیەک و بە مهنەیەکی گەورەتر بێنە دەرەوە کە لە کیستان نەچن. بەڵێ بەڕێزەکانم کەواتە نوێژ قوتابخانەیەکی گەورەیە بۆ هەموو قۆناغ و بۆ هەموو پلەبەندیەکان لە ئیبتیداییەوە دەست پێ ئەکا بە زانکۆ و بە دیراسات علیا کۆتایی دێ. السلام علیکم ورحمة الله وبرکاته. حی.